هەست بەوەکەین کە ئەمە سیاسەتێکی برسیکردنە و فشارێکی برسیکردنە بۆ سەر خەڵکی هەرێمی کوردستان و دەستبردنە بۆ قوت و موچەی خەڵکی هەرێمی کوردستان. قسەی وتەبێژی حکوومەتی ماوە بەسەرچووی هەرێمە باز لەوە دەکات عێراق سیاسەتی برسیکردن و چەسانەوەی کوردستان دەگرێتە بەر. ئەم قسانەی وتەبێژی حکوومەت لە کاتێکدایە لە ساڵی 2014ەوە کەوا حکوومەتی هەرێم ئابووری سربەخۆی ڕاگەیاندووە لەو کاتەوە تاکو ئێستا 23 موچەی تەواوەتی موچەخۆران نەدراوە و پاشەکەوت کراوە و 27 موچەش بە چارەگە موچە و لێبڕینەوە دراوە. مامۆستایانی زانکۆش باز لەوە دەکەن کەوا هۆکاری ئەو نەهامەتیانە پەیڕەوکردنی سیاسەتی چەوتی دەسەڵاتدارانی کوردستانە کە ئێستا عێراق دەیەوێت تۆڵەی خۆی بکاتەوە. بڕیاری برسیکردنی خەڵکی کوردستان بە تایبەتی توێژی موچەخۆر لەلایەن کاربەدەستانی باڵای حکوومەتی ئەقلیمی کوردستانەوە لە 2013 درا، بەڵام لە 2015 قرارەکان بە عەمەلی تەنفیز کرد لە ڕێگەی دواخستن و بڕین و پاشەکەوتی موچەی موچەخۆر و تا ئێستاش بەردەوامە. ئێستاش بەغدا ئەم بابەتەی کردوتە پێم وایە کارتێکی سیاسی بۆ تەحقیق و بەدەستێنانی ئامانجی سیاسی خۆی و تەنازول پێکردنی زیاتری کاربەدەستانی ئەقلیمی کوردستان. دەبێ ئەگەر فشار لە بەغدا بکەیت ئەتۆ بسی لە بەغدا فشارکەیت. ڕۆژنامەنووسێک باز لەوە دەکات ئەو تەنگەتاویەی بەرپرسانی پارتی و یەکێتی هەیەە تەنیا ڕووکەشە و واقعی و ڕاستی نییە. هەردوو هێزی دەسەڵات لە بەغداد بوونیان هەیە و پۆستی باڵایان لەدەستدایە کە کڕۆکی کێشەکان لەوەیە، بەڵام لە کوردستان تەنها نمایش دەکەن. ئەو سایلی کە لە هەرێمی کوردستان پێڕکراوە بەداخەوە هی شاخە لە شاخی و هێری شۆڕشی ئەیلولیشە نەکەری شاخ کاتێک کە خەڵکێکی زۆر بۆ فیداکاری ڕووی لە شۆڕش کردووە و پێویستی بە ژیان هەبوو بەڵام هیچ ئاوڕیان لێ نەداوەتەوە ئەمان هێناوە بەسەر فەرمانبەراندا تەنفیزیان کردووە. ئەوەی ئێمە لە بڕینی موسە دەیبینین بۆی ئەم مۆدیلە ئەسڵن ڕەبتێکی بە بەغداوە نییە. لە بەغدا لە گەرمەی شەڕی داعش هەتا ئەم ساتە وەختە لە ڕوخانی سەدام و تەنانەت کە بریمەریش هات حکومڕانی کرد موسەی ئەو خەڵکانی کە مۆزەفی حکوومەت بوون موسەکانیان ئەگەر شکلیش بە موسەکانیان لە کاتی خۆیاندا وەردەگرت. سیاسەتی برسیکردنی موچەخۆران سەرەتا لەلایەن حکوومەتی هەرێمەوە دەستی پێکرا. کابینەی هەشتەم لە ساڵی 2014ەوە بەبوونی ئابووری بەناو سەربەخۆش دەستی بە چەسانەوەی موچەخۆران کرد. دواتریش لەلایەن کابینەی نوێمەوە درێژەی پێدراو لە ئێستاشدا ئەزموونەکە بۆ بەغداد گواستراوەتەوە. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.